سڵاو لێبێ. سڵاو لە خۆت. باشی؟ سەلامەت بی. ناوی بەڕێزت؟ هەڵگورد. کاک هەڵگورد. بەڵێ. چیای هەڵگورد. بەڵێ. وەکو چیای هەڵگورد سەختی؟ لەوی بەهێزترم. وەڵا. ئەدی. ئای ئافەرین پێم خۆشە کە گەنجەکانمان وابن. سپاس دەکەم سەرکەوتوو بی. سەلامەت بی. بە سپاس. چیەوە سەرقاڵی؟ وەڵا ئیش کار کاسبی. دوکانتان هەیە لێرە؟ بەڵێ. ئێ باشە بەڵێ. لەشتان ساغ بێ. بازاڕ چۆنە؟ عەیبی نیە لە خوای بەزیاد بی. الحمدللە یاخوا. دەبی و نابی وەسەتە و زەعیفە و عەیبی نیە. وایە. الحمدللە. زیاتر مشتەریەکانتان ئافرەتن؟ ئیمە ئافرەتە. ئیوە ئافرەتە. ئەشیاکەمان وایە لە خوای ڕاست دەکەی. ئەرێ وەڵا. ئەشیای مەتبەخە. بەڵێ. ئێ لەگەڵ مشتەریەکانا مامەڵەتان چۆنە؟ دەبی قسەت خاتریان خۆش بی. ئەگرن؟ دەبی قسەت خۆش بی. ئەرێ ئەگەر قسەت وەڵا. خۆش نەبی مشتەریەکان ڕوو ئۆی تێ ژن ناکەنەوە. چەند دڵی ناسکە یەکسەر عاجزە بێ نایەتەوە. وەڵا زەو هەیە دەبی قسەت خۆش بی لەگەڵ مشتەریەکە نا وایە. مشتەری ڕوو تێ ناکاتەوە. ڕاست دەکەی بەڵێ. دەستان خۆش بێ. سەلامەت بی سپاس دەکەم. هەر کەسێک کە لە ماڵی خۆیان یەتە دەرەوە بەڵێ. تەمسیلی ماڵی خۆیانەکە ئەبێ ئوسلوبی بەڵێ. ماڵەوەیان چۆن بوو لە دەرەوەش ئاوا تەعامول کا بەڵێ نابێ بەڵێ. معامەلەی ناخۆش بێ قسەی ناخۆش بکا وایە؟ ئێ ڕاستە وایە. دەبی قسەت سەرکەوتوو خۆش بی. بی سەلامەت وایە بی سپاس سەرکەوتوو بی دەکەم. ئیشەڵا. چاو لەگەڵ سەلامەت. پرسیار و وەڵاما چۆنی؟ باشم بەس گۆتم وەرزشی بی. بەس وەرزشی. ئەدینا ئەگە نا ئەو کاندی نازانم ئێ بەخوای. زۆر چاکە سەلام. پرسیاری وەرزشیت لێ بەڵێ. ئەکەم. ناوی پێنج یاریزانی یانەی بەرشەلۆنەم پێ بڵێ. پێنج یاریزان؟ بەڵێ. ئەجە 11 لۆ دەرێم. یاڵا دەی. ڕافینیا، یامین یامال، لوپێز، دی یۆنگ، خوان گارسیا، کۆندی، جاو کانسیلۆ تازە هاتەوە، ئێ. باڵدی. تۆ ڕاهێنەر یانی کاکە وا ناوی هەموویان ئەزانی. هەمووی دەزانم من گوتم 11 نەم گۆ پێنج وەنیە بەخۆم ڕیال مەدریدم بەس گوت بەرشۆنە. دەست خۆش وەڵا نەمزانی ڕیال مەدریدی بەڵێ. بەس من خۆم جمهوری بەرشەلۆنەم تا قەلب ساغ بی. سپاس دەکەم سپاس لەگەڵ دەکەم. تۆیا دەست سەلامەت خۆش بی. وەڵامەکە ڕاستە چاوەکەم. خەڵاتێکمان پێ بەن بۆ کاکە بەڕێزە. سەلامەت بی یاخوا. فەرموو ئەوە خەڵاتی ئەلیسفۆنە بۆ بەڕێزت دوکانیان ساڵ لە ئیسکان خۆش. تاوەرە بابەتی مۆبایل و ئەلکترۆنیات و ئەو شتانەیان هەیە شەحنی مۆبایل و تر هەر شتێکی ئەسڵی و ئۆرجیناڵتان هەیە سەردانی ئەوان باشە بکەن دەست و چاوتان خۆش سپاس بی هیوای دەکەم. سەرکەوتنان بۆ زۆر دەخوازم سپاس سەلامەت خۆشحاڵ بی بووم سپاس دەکەم. بەسەراتێکی خۆشم بۆ باس ناکەی لە کاتی کارکردنا نیتم بەخوای وەڵا نا بەخوای دەبڵێ بەسەراتە خۆشەکەم ئەوەی ئەمڕۆ لەگەڵ تۆ مقابەلم کردووە سپاست دەکەم تەواوە وایە ئاه، بڵێ وایە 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 وەکی ئاه، وایە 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 وەکی وایە سپاس دەکەم زۆر سەلامەت بی خۆشحاڵ بووم سەرچاو کاتێکی سپاس خۆش دەکەم. خوا لەگەڵ.